محەممەد باسی گیانلەدەستدانی کەسوکار و هاوگوندیەکانی دەکات لە بینا سوتاوەکەی ناحیەی سیروان. کەسی و حەوت ساڵ بە لێستا و لە شەڕی عێراقێراندا وەک پەناگە هەڵیان بژاردبوو، بەڵام بوونە قوربانی تێیدا. سەرەکی مۆدیل 79 وێتایەک لە دەرگای سەرەکی بیناکە گڵی گرتبوو، بەردەمی بیناکەش بۆ ئەوەی کە ماڵی زۆری کابوو پڕی بوو لە بەرمیل لە نەوت و بەرمیل لە بەنزین و بەرمیل لە گاز، ئەوانە هەرەموو گریان گرت لە ماوەی چەند چرکە ساتێکدا تەقینەوەیەکی گەورە لە بیناکە ڕوویدا، گڕێکی گەورە بەرد بوویەوە. ئەو خەڵکەش بە هاتوو هاوار و بەقی ژێ مناڵ و دەنگی ژن لە ناو ئاگرەکەدا، یعنی بەڕاستی دیمەنێکی دۆزەخی بوو، زۆر زۆر سامناک و زۆر زۆر ترسناک بوو. لە ڕووداوەکەدا 200 هاوڵاتی گیان لەدەست دەدەن و نزیکەی 100 هاوڵاتی دیکەش بریندار دەبن. ئێستاش دیمەنی بیناکەوە خۆی ماوەتەوە، ئەمەش نیگەرانی لێکەوتوەتەوە. بەداخەوە دوای تێپەڕبوونی 37 ساڵ بەسەر ئەم کارەساتە و دوای تێپەڕبوونی 32 ساڵ لە دەسەڵاتی کوردی، تەنها شتێک دروست کراوە، بەڵام بە بۆنەی نەبوونی فەرمانبەر تیایە خزمەتگوزار لەم شوێنە ئەوەتانێ تەپوتۆزێکی زۆر گرتوویەتی بووە بە هێلانەی باڵندەکان. ئەوەی لای ئێمەیە، ئەوەی وابەستەیە بە ئێمە، وەکو مافە یاسایەکانیان کراون بە شەهید هەموویان، یعنی کەسێک نییە نەکرا بێ بە شەهید. ئەوی کە ماوە تۆ خزمەتگوزاری بۆ شارستکەی سیروان، ئێمەش هاوکار لەگەڵ کەسوکاری شەیدانە داواکاریەکانی ئەوان، ئێمەش داوای خۆمان نەخێنە پاڵ داوای ئەوان کە کۆمەڵی پێداویستی سەرەتایی هەیە لە خزمەتگوزاری شۆستە و شەقام و کۆمەڵیشت بەڕاستی، و ئەم بینایش مەفروزە وەکو مەتحەفی زیاتر برەوی پێ بدرێ بۆی خەڵک سەردانی گەڵڕاستی. چەندین چیرۆکی تراژیدی لەم بینایەدا دۆکمنت کراون. محەممەد باسی هاوڵاتیەکمان بۆ دەکات کە لە کاتی ئاگرگرتنی بیناکەدا هەوڵی ڕزگارکردنی منداڵەکانی داوە، بەڵام خۆشی بووەتە قوربانی. کاگ ئیسمایل عزیزە کە خەڵکی گوندی زەڵمە، کاگ ئیسمایل خۆی پیشەی خەیات بوو، کەسێکی شیکپۆش و جوان بوو. ئەنە بەڕاستی وەک لە وێنەکەدا دەبینن بەداخەوە منداڵەکانی کاتێکەیەتەوە منداڵەکانی ناوگرا دەبینێت تەحمل ناکات، هەوڵەدات منداڵێکیان ڕزگار دەکات، دەگەڕێتەوە بۆ منداڵەکەشیان بەداخەوە، خۆشی لە گراگیر دەخوات و لەگەڵ ناڵەکانی کەی و خێزانەکەی کەی ئەویش تا دەچێت زۆر زۆر بەداخۆ بڵم. لە کاتێکدا کە بڕیار بوو مۆنۆمنتێک بۆ قوربانیانی بیناسووتاوەکەی ناحیەی سیروان دروست بکرێت، بەڵام مۆنۆمنتەکە تاوەکو ئێستا دروست نەکراوە. بوونی تۆز لەسەر وێنەی شەهیدەکان و خۆڵ و خاشاک بووە جێگەی تێبینی ئامادە بووان. دوای مەراسیمەکە لەلایەن تیمەکانی شارەوانیەوە بیناکە پاک کرایەوە. فرحان هورامانی، دنگی امریکا، سیروان.